سلاوسان لە بێوەم کاتان باش بینەرانی پۆڵەتیک پرێس ئێمە لە شاخی گۆیژین وەک دەبینن دیمەنەکان دیارە کە بەفر شاخی گۆیژ و ئەزمەڕی داپۆشی و دیمەنێکی زۆر جوان و سروشتێکی سەرنج ڕاکێشی هەیە پێم خۆش بوو هەر لەناوم دیمەنە جوانەیە کەشوهەوای ئەمڕۆ سبەی بەپی زانیارەکانی کە لە بەڕووبەرەتی کەشوهەوای سلێمانی وەرم گرتووە ڕوونکردنەوەی بۆ بین و گفتوگۆیەکی لەسەر بکەین کەشوهەوا بۆ ئەمڕۆ ڕۆژی چوارشەمە و سبەی ڕۆژی پێنجشەمە ناجێگیر دەبێت بەڵام ڕێژەی باران بارین لە ئەمڕۆدا کەمترە و لە دوای نیوەڕۆی ڕێژەی باران بارین پچڕ پچڕە بەڵام بە بەراورد بە ڕۆژی ڕابردوو کەمترە بەڵام لە سبەی نێ باران بارینی بەخوڕ دەست پێ دەکاتەوە و ئەمڕۆ لە زیاتر باران بارینی زۆر ئیداریی ڕاپەڕین و هەولێر و دهۆک ئەگرێتەوە هەروەها بەهۆی بوونی شێلە هەوادا لە بەیانیانە تەمێکی زۆر هەیە وەکو ئەوەی کە ئەمڕۆ سەر لە بەیانی ئەمڕۆ بەڕێبەرایەتی هاتووچۆ لە ڕاگەیاندراوێکە هۆشداری دا بە شۆفێران کە لە کاتی لەخوێنی ئۆتۆمبیلەکانیاندا خێراکانیان کەم بکەنەوە بۆ پاراستنی خۆیان و هەروەها هاوڵاتیانیش تێگرای ڕێژەی باران بارین بۆ ئەم ساڵ 279 ملیم باران باریوە بەراورد بە ساڵی ڕابردوو 261 ملیم باریوە ئەم جاوە ساردە و ئەم چای خەڵوزان و توە سڵاو لێ سڵاو لە جەنابی شێت بەخێر بێ زۆر سوپاس جەوی ئەمڕۆ خۆشە هوانی زۆر خۆشە تایبەتە ئەم جاوە لەبەر ئەوەی بەفرەکە بە تایبەت باریوە چاکەشی لەگەڵە زۆر تایبەتترە ئێستا هاوڵاتیانن بۆ ئێرە بۆ جەوگۆڕین و کەیف خۆشی لە بەڵێ بەدڵنیاییەوە ئێستا ئەمە دیمەنەکە ناو شارەوە دیار نییە چونکە بەیانیە دیمەنەکە ناو شارەوە تۆزێکی تر ئیتر هەموو خەڵکی شاریانە سەروانی بۆ ئەوەی جێوێکی خۆش وەرگرن ئیسفادە لەم کەشوهەوا خۆشە بکەن چەند کاتژمێرە لێرە وەڵاهی من گەشتیارم هاتوومە لێرانە بۆ بەڵێ بەڵێ بۆ خۆشی هاتووم بۆ ئەوەی جێوێک بگۆڕین ئینشاڵا ئەم تایبەتە وەڵا ناو شارەوە هاتووین قوربانی زۆر سپاس بۆ جەنابی شێت بەڵا بینەرانی پۆڵەتیک پرێس و دیمەنانە دەیبینن شاخی گۆیژێ لە شاری سلێمانی بە فردای پۆشی و دیمەنێک و سروشتێکی زۆر سەرنج ڕاکێشی هەیە و مەکە خۆی زۆر زاردە بینەرانی پۆڵەتیک پرێس ئێرە شاخی گۆیژێ بەفر ئێری سپی کردو جەوکە زۆر سارد و بەفریشمان دێگن لەگەڵ ئەوەیە کەشوهەوا بۆ ئەمڕۆ ڕۆژی چوارشەمە و سبەی ڕۆژی پێنجشەمە هەر بە هەمان شێوە ناجیگیری دەمێنێتەوە بەڵام ئەمڕۆ ڕێژەی باران بارین بەبەرەوەت بە ڕۆژی ڕابردوو کەمترە لەگەڵ ئەوەشدا بەهۆی بوونی شێلە هەوادا بەیانیان تەمێکی زۆر هەیە سەر لە بەیانی ئەمڕۆ بەڕێبەرایەتی هاتووچۆ هۆشداریدا بە شۆفێران کە لە کاتی لێخوڕینی ئۆتۆمبیلەکانیاندا خێراییەکانیان کەم بکەنەوە و پاراستنی گیانی خۆیان و هاوڵاتیان هەروەها نزمترین پلەی گەرما تۆمارکراو بۆ ئەمڕۆ پێشبینی کراوە سێ پلێ و بەرزترینیشیان نۆ پلێ هەروەها تێگرای باران بارین بۆ ئەم ساڵ 279 ملیم باران باریوە بەبەراورد بە ساڵی ڕابردوو تەنها 261 ملیم باران باریوە کە ئەم ڕێژەیە تا ڕادەیەکی زۆر نزیکە لە یەکەوە بەڵام چاڕێ دەکرێت و پێشبینی دەکرێت کە باران بارین بەردەوام بێت و ئەم ڕێژەیە زیاتر بەرز بێتەوە